سلاوی خواتان لێبێت ئێمە ڕاهاتوونێتە بازاڕێک بۆ ئەوەی پان بکەین پانتیش بەواتای ئەوەیە کە کۆمەڵێک قتوی و شوشە و دەبە و شتی واکەی گەڕێنیتەوە بۆ جێگەیەک و لەبریەوە کۆمەڵێک پارەوەردەگری با بڵێن ئێوەش لەگەڵمانە بوو زانیاری زیاتر شتانەیە فەرمان با پێکۆ بکەن چی لە بازارەکەی ئەو بەر وەریەگریتەوە طبیعی لێرە مەرسەلی شەندانەوە بۆ دەشتن و منە زۆربەی بازارەکانە بەتابەت لە کاتی کرۆنا ئەمانە زەڕورن بڵێ بڵێ دەستی بگن لێرە من چەند قوتی تێبکەم یا چەند شتی تێبکەم سەرەکەی لێرە نووسێ و جۆرەکەی نووسێ لێرە چیم تێکی لە مەسەلە پلاستیک بۆ یا خۆت شوشە بۆ یا قتوو بووە و هەموو ئێمە پلاستیک مان زۆری پێیە تو پارەکەش دەو لەوە نووسی سیانزە کرۆ من دەستی لێ نایەم باردەستی تۆ بیزی من باردەستی من تیزی ئەمە پارەیەکی زۆر نییە کە ئەداتەوە ئەم پارەیە لە هەموو قوتوویەک نووسراوە بۆ خۆی بۆ لە هەموو قوتوویەک ئەم ئارمەی پێوەیەوە نووسوێتی چەندێکت بۆ گەڕێتەوە لێی هەموو جۆرە قوتوویەک باوە لە ئەسڵیشە ئەم پارەیە تۆ خۆت یاوتەکە کاتی ئەم جۆرە شەربەتانە یاخود خۆ لە ئەم شتانە ئەکڕی بە پارە کڕیتە؟ بڵێ خۆی پارەکەت لێ وەرگیراوە ئەما خردانەی ئێمە تێکەی؟ سیوشەش کرۆن لێرە زۆر کات ئەتوانی ئەم پارەیەش بنێری بۆ جیهتێکی فەقیر با بڵێین بەڵام ئێمە ئەمانەی خۆمان بینێرین ئێمە وەری شەکنەوەی خۆم بیخەمە دەرگیلەکی خۆمانەوە ئەم وەسڵەمانەیاتەیە کە بڕی پارەکەی لەسەرەوە طبعا من منال زور حزیره لام بلات از ول کات منال یه ودی یه گریب باشد کرینی خویی خود چند گودی زی پیا کرد بله چه شیری پیا از این پیا جوی بچینی ما پاره کرد نیم اما جا بودم لیره سیل شون هیو کوی بینید و پاشان اگر خود طاقت نبریان نت او توشو شو دوانه بگر اینی تو اتوانی بی بو کسانی کار بینید لشونه گشتی کن الان لبرتی تکن یان لشونه کنی تر کسانی فقیر دانیشتونو اتوانی بی که تصرفی کو بی بوانوان اتوانی بی بگر اینو سودی رو کاشەرەکەین بۆ ئەو شتانی کڕیمانە پارەکەی بین و ئەمەشی بێنێت تا پارەکەی مان باتەوە ئەو کاتی ئێمەش تەکبیریش بیەکی ئەوە دوێی کە وەرمان گرت ئەسمانە ناوی خۆی سی و شەش کرۆن بوو ئێمە چوو کرۆنمان دانا ئێمە ئێستا ڕوینە بۆمانەوە ڕۆیشتین دنیا ڕووناک بوو هاتینە دەرەوە تەقریبەن ئەمە نیو سەعات و پەڕی چل دەقەمان پێچوو سێرەکەین هاتچوونە دەرەوە دنیا تاریکە